گرچی پاشەکەوتی موچە لەسەر موچەخۆران هەڵگیراوە، بەڵام تا ئێستا موچەخۆران نیگەرانن لە سیاسەتی حکومەتی هەرێم و ترسیان هەیە لەوەی بەغدا موچان نەنێرێت. بەشێک لە هاوڵاتیان دەڵێن کێشەکە حکومەتی هەرێمە کە هیچ کاتێک پابەند نەبووە بە بەڵێنەکانی بەرامبەر بەغدا و دەیەوێت سەربەخۆ نەوت بفرۆشێت و پارەش لە بەغدا وەربگرێت. ئەمە دابەش بکرێ و دابەش نەکرێ، هاوڵاتیە ڕازیە بچی بۆ دەوام و نەچی بۆ دەوام، ڕازی بەم داهاتەی کە بۆ دانراوە. تێگەی من 5 ساڵ لەمەوبەر لە چەنە چاوپێکەوتن و تومە بە بەڵگە بۆم سەلماندون. هەموو فەردێکی کوردستانی مانجی 50 وەرەقەی بەرەکەوێ بەس لە داهاتی نەوت. چی لێ بێ لە داهاتی ناوخۆ؟ چی لێ ئەم داهاتە؟ تۆ کەواتە ڕازی کە ڕازی کە ڕازی ئەبێ دەمە بگری. یعنی هەموو اعتمادێکی حکومەتی کوردی لەسەر بەخایە. ئەگەر ئەو نێنێرێ ئێمەش مۆزەفیش بێبەشە بێ لەو معاشە. باوەڕکە خراپتر بووە. بازار نعنی با بڵێن هیچ نییە. ینی با ئەوەی کە مشتری تیا بێنە ناو بازارە بەس مسافیرە. یعنی کوردەکەی خۆمان ئەترسی. لە دوای مانگی 12 ئەم ساڵەوە، دوای پەسەندکردنی میزانی ساڵی نوێ، گۆڕانکاری لە سیستەمی ناردنی موسێ دەکرێت و پێدەچێت گۆڕانکاری لە بەرنامەی ناردنی موسێی فەرمانبەرانی هەرێمدا بکرێت. بەو پێیەی ئەگەر حکومەتی هەرێم ڕۆژانە 250 هزار بەرمیل نەوت ڕادەستی عێراق نەکات، بەغداش موسێی فەرمانبەران نانێرێت. چاودێرانی سیاسیش دەڵێن حکومەتی هەرێم خوای دەوێت و خورماشی دەوێت، نەوت ڕادەست ناکات و داوای موچەی فەرمانبەرانی هەرێمیش لە بەغدا دەکات. دەست درێژ بەرنادەن لێرەش و وا لە خەڵک دەگەین کە حکومەتی عراقی نەخێر خۆیان موسەبی بن. ئەگەر خۆیان موسەبی بنبن بەبێ حکومەتی عراقیش دەتوانن ئیدارەی خەڵک بکەن. پێش 2003 حکومەتی عراقیش بەشداری نەبوو، هیچی نەبوو، بەڵام ئەمان بە هەر چۆنێک بوو مەعاشاتی خەڵک لە کاتی خۆی دەدرا، ژیان و گوزەرانی خەڵک دابین کرابوو بە حەدی ئەناس، کە ئەم هەرێمەش کەم نییە بەقەد دەوڵەتێک چەند دەوڵەتێکی منتیقە زیاتر وارداتی هەیە. زیاتر ئەو وارداتی لە هەرێمی کوردستان هەیە، ئەو بودجەی هەرێمی کوردستان زیاترە لەو بودجەی کە ئوردن هەیەتی یا سووریا هەیەتی، وڵاتێکی وەک سووریا هەیەتی. یعنی ئەمە مەعلوماتی وردە، نەک بڵێ هەر لە خۆمەوە قسە بکەم. باشە، ئەم بودجەی خۆت لە پەخشان لە تەخشانکردن و پەخشانکردنی بودجەکەش ڕادیارەکە، بودجەکەش ڕادیارەکە لە بەرەوەی ناعەدالەتی هەیە بۆیە بەم شێوەیە چینە مەسەڵ خۆ دەکرا ژیان و ژیانی ئێرە، ژیانی سیاسی، ژیانی کۆمەڵایەتی، ژیانی ئابووری تەنزیم بکرێ بە شێوەیەکەوە لە 2015 تا ئێستا ئەم وەزعە درێژە نەچێشێ. بە بڕوای فەرمانبەران و موچەخۆران، لابردنی سیستەمی پاشەکەوتی موچە هیچ گۆڕانکاریەکی لە ژیانیاندا نەکرد. بەو پێیەی تا ئێستا لە کاتی خۆیدا موچە دابەش ناکرێت و هەموو مانگێک لە دڵاراو کێدان. لەپاڵ ئەوەشدا ترسی نەناردن و ڕاگرتنی موچە لەلایەن عێراقەوە تا ئێستا هەڕەشەیەکی جددیە و هیچ دڵنیاییەک بۆ بەردەوامی موچە لە ئارادا نییە.